بینەدانی ئازیزی ڕاوێژ ئەو کاتتان باش. ئەم حەوتویەش بە باس و مجارێکی تر هاتینەوە خزمەتتان. نەتەوەی کورد وەکو نەتەوەیەکی بنەست کە وڵاتەکەی داگیرکراوە بەردەوام ڕووبەڕووی پرسێکی سیاسی بووتەوە. پرسە سیاسەکەی وەکو گوتم بریتە لە داگیرکرانی خاک و نیشتیمانەکەی. بۆیە کورد بەردەوام هەوڵی داوە ئەو کێشە سیاسی و نەتەوەیی خۆی چارەسەر بکە. جیالەوە کە کورد چەندە توانیوێتی ئەو کێشەیە چارەسەر بکایان نا کە باسی ئەم شەومان نییە. باسێک ئەوەیە کە کورد لە زۆرێک لە پرسەکانی تر خافڵ بووە. یەکێک لەو پرسانە پرسی ئاوە ئاو لە کوردستاندا، ئاوێک کە بە وتەی دکتۆر باقر فەرەنگیز دەتوانێت لە 30 ساڵی داهاتوودا شەڕی کورد لەگەڵ کورد بەرهەم بێنێ. بۆ تاوتۆکردنی ئەم باسە و گرنگی ئاو کانیاوەکان و هەروەها وزاد لە کوردستان لە ڕۆژهەڵات بەتایبەتی میوانداری بەڕێز و خۆشەویست پرۆفیسۆر دکتۆر باقر فەرەنگیزمان کردووە، دکتۆرا لە بواری فیزیک. دکتۆر جان بەخێر بێن، زۆر زۆر سپاس کە لەگەڵ ڕاوێژی ئەمشەوە. کاکەڵمە گیان، منی سڵاوی جەنابت و بینەران و بیسەرانی ئازیزت دەکەم، سپاس دەکەم کەوەی کە ئەمشەو لە خزمەت جەنابتە. زۆر سپاس دکتۆر جان. هاوڕێیانی ئازیز، وەکو نەریتی هەمیشەیی ڕاوێژ دەتوانن پرسیارەکانی خۆتان بە شێوەی تێبینی و تا کامێنت بنووسن. هەوڵ دەدەم پرسیارەکانی ئێوە لە پرۆفیسۆر باقر فەرەنگیز وەربگرمەوە. دکتۆر جان، بەر لە هەوەی کە بچینە سەر باسەکەی، حەز دەکەم خۆتان بۆ بینەرانی ڕاوێژ بناسێنن بۆەوەی کە بینەرانی ئێمەش لەگەڵ هەڵکەوتە و بلیمەتێکی وەکو بەڕێستان لە نێونەتەوەی کورد زیاتر ئاشنا بن. تکایە بفەرموو. بەخۆربێن، سپاس دەکەم. من لە دایکبووگی ساڵی 1340 1961 زاینی لە پارێزگای سنە و لە شاری سنە. لە سنەدا تاکو ڕێگەی دەبیرستان دەرسم خوێندووە. لە 1988 وڵاتم بەجێهێشتووە و لەو سەردەمەوەدا ئیتر لە دەروەی وڵات دەژیم. ئەمن لە زانکۆی هادلبرگ لە ساڵی 1994 لیسانسی فیزیکم وەرگرتووە. پاشان چوومەوە زانکۆی گیسن، لەوێ ئیدامم پێدا و ئەوسا لە نێواندا یەک ساڵ لە دانیشتکای کەنزە ستەیت یونیڤەرسیتی لەوێ بووم وەکو تەبادلی دانیشتوو، کە گەڕامەوە ساڵی 1999 من فۆق لیسانسی فیزیکم وەرگرت. لیسانەوە تا ساڵی 2003 ئەمن لە ئەمریکا بووم کە لەوێ دکتۆرام وەرگرت و کە هاتمەوە لە ساڵی 2003 تا 2007 خەریکی فۆق دکتۆراکم بووم. ئەوسا گروهی تاقیقی خۆم هەبوو لەسەر سەنسۆری پشتی و کارمان دەکرد. دوودانە کەشفی زانستی جیهانی بە ناوی خۆمەوە هەیە کەویش بابەتی فۆق دکتۆراکم هەبوو. ئەوسا لە ساڵی 2007 تا 2011 من ڕۆیشتم بۆ هێرات لە ئەفغانستان. لەوێ لە شاری هێرات زانکۆی بەشی زانستی سروشتیەکان نەچرال ساینسم لەوێ دامەزراند، کە گەڕامەوە دوو ساڵیش لە ئەڵماندا بووم لە زانکۆی گیسندا دەرسمەدا وەکو ئوستادی زانکۆ. لەو دواش بۆ ماوەی 4 ساڵونی من ڕۆیشتم بۆ باکووری ئیتیۆپی هەر نزیکە و مەرزی ئێریتریا بوو. لەوێش زانکۆکە هەبوو، بەڵامەکو بەشی وزەی نوێم لەوێ بەڕێخست و من ماوەی 1 ساڵونیوە کە گەڕامەتەوە لە ئەڵماندام. لێرەش ئێستا خەریکی بابەتی مەسائلی ڕۆژهەڵاتم وەکو بەتایبەت وزەی نوێ، دروستکردنی کارەبا لە خۆرەتاو. ئەوسا وزەی خۆر و هێزی خۆر نوێی باشوورم تەواو کردووە، ڕۆژهەڵاتیش تەواو بووە. ئینشەڵا بەو زوانە ئەوەش خزمەت دەکەین و پێشکەش دەکەین و ئیتر ئێستاش هەر بە پێی ئیشتیای خۆم و بە ئیلاقی خۆم سەبارەت بە ئاو لە خزمەتی جەنابتان پسپۆڕی ئەم شتە نیم. بەڵامەکو وەکو کەسێک کە دڵسۆزی نەتەوەکەی بێت، پێم خۆشە بڕێشتایکەیە کە تا ئێستا بەداخەوە باسی لەسەر نەکراوە ئەم شەو لەسەری باس بکەین، کە پسپۆڕەکان خۆیان زیاتر لەسەری باس بکەن و بێتە شتێک کورد ئیتر هەر وەک جەنابت فەرمووت هەر باسی سیاسیەکەمان نەبێ، بەڵکە باسایەکی تریشەس کە بێ لەسەری لێکۆڵینەوە بکرێت.
دكتور جان زۆر سپاس لەنێو قسەکانتان دا کوتان کە گەراونەوە لە ئەمریکا بەستان گەرانەوە بۆ ئەڵمانیا بوو وانە بله بۆ وڵاتی بله 2003 گرام و آلمان ل آلمانیا فوق دکترم ل آلمانیا گرفت. دکتور حەز دەکەم لەسەر داهێنانەکان یا اختراعەکان کە بەنیوی خۆتانەوە تۆمار و سەبت کراون بۆ ماشی بکەنەوە بزانین چین ئەو داهێنانە ئێوە یەکی لە داهێنانەکانەوە بووگە کە بۆ ئەوەی کە لە شوێنێکدا گازی هیدروژین بێت وێ سنسۆرێک یاکو ئامرازێک بێت کە بۆ ئامرازە پیا بتوانێت هیدروژین ببینێتەوە بزانێت هیدروژین یەکێک لەواو عەناسورانی کیمیاویە کە وەکو سەرچاوەی وزە باسی لێ دەکرێت لە داهاتوویکی نزیکیشدا وا دەبێت ئەوەی کە دەزانین ئەگەر ئۆکسیجین و هیدروژین بە یەکەوە قاتی بکەین ئاو فەراهەمتێت و لە کناریشیەوە وزە ئازاد دەکرێت ئەوەی کە تۆ ئامرازێک بۆ هەبێت کە ئەو ئامرازە پیشان بدات لەو شوێنا کە تۆ کارەکەی هیدروژین هەیە یاسە مەسەلان نەشتیە یا ئەوەی کە بۆ هەموو بابەتێک ئەوە شتێک بوو کە من لەسەری ئیشم کرد و یەک شتێکی تازە بە موادێکی تازەوە ئەو ئامرازەمان دروست کرد ئەوە یەکێک لەوانە بوو بابەتێکی تریش کە من لەسەری کارم کردەوە بوو کە ئێمە بە کلفتی نیوەی تاڵی موو موادێکمان هێناوە سەر شیشە جامی پەنجرە کە بەری ئولتراڤیۆلێتی خۆرەتاو بگریت جەنابی دەگەر تەشریف ببەیتە مەسەلا بڵێین ئەو شوێنانەی کە هی نەقاشیە ئەو ماڵ مووزەکانی کە نەقاشی تێدایە یاکو هاسانتر بڵین ئەوەی کە جەنابەت قالیمان هەبوو قالیەکان لەبەر پەنجەرەکە بوو لە دوای ماوەیکە ڕەنگەکەی لەدەست دەدا ئەوە فقەت بەخاتر بەشی ئولتراڤایۆلێتێکی خۆرەتاوە ئێمە توانیمان مادەیەک بکێشینە سەر شیشەی پەنجەرەکاندا کە نەتەنها بەر نورەکە نەگری نوری خۆرەتاو بگاتە ناو ماڵەکە بەڵکو بەر ئەو ئولتراڤایۆلێتە بگریت کە ئیتر ڕەنگی ئەو قالی ڕەنگی ئەو وێنانە لەبین نەچێ و ئەوەش خۆی بووەتە هۆکارێک کە ئیتر ئەو موزانە کە نەقاشەکانی تێدایە بتوانیت لە نوری تەبیعی ئیستفادەکە هێشتا کە هێشتا جەنابی دەگەر بڕوویت موزەیک کە نەقاشی تیاوێت مەسەلا موزەکەی کە فانکۆخی تێدایە دەبینیت کە نور تەبیعی تێنایێت نورەکان هەمووی نوری لامپە و هۆکاریشی ئەو ئولتراڤایۆلێتە سە کە باعیسەبێت ئەو نەقاشیە ئەو ڕەنگی ئەو نەقاشیە خۆی ببازێنی ئەوە بەشتێنە بوو کە من لەسەری کارم کرد زۆر سپاس دکتۆر ژیان هەم بۆ من شانازیە کە ئەمشەو لە خزمەت بەڕێستاندام لە بەرنامەی ڕاوێژ و هەمیش بۆ نەتەوەی کورد بێگومان کەسانی وەکو بەڕێستان شانازین و هیوادارم کورد بە زووترین کات بتوانێت لە وڵاتەکەی خۆیدا لە خاکەکەی خۆی و نیشتیمانەکەی خۆیدا کەڵک لەو بەرهەمانەوە لەو کەسانی وەکو بەڕێستان کە زۆریش دەگمەنن وەربگرێ دەچینە سەر باسی ئاو بە پێچەوانەیەوە کە زۆرێک لە تەنانەت سیاسیەکان بیر لە تەنیا نەوت دەکەنەوە ئاو ئەمڕۆ گرنگێکی تایبەتی هەیە ئاو بە زێڕی شین ناسراوە و تەنانەت بۆتە ئامرازێک لە سیاسەتی بیانی و دەرەکی وڵاتان گرنگی ئاو لە ڕوانگەی ئێوە چییە و ئەو گرنگیە ئەگەر هەیە بۆچی دەگەڕێتەوە ئاو ئاوەدانی هەل لە زمانی خۆشمانە ئاو ئاوەدانی پێکەوە دێت ئاوەدانی بەبێ ئاو ناکرێت کە ئێمە لە مێژی بەشەریەتەوە چاوی لێ بکەین هەر لەو سەردەمەی کە مرۆڤ جێنشین بووە تاکو سەردەمی شارستانەتی هەمیشە مرۆڤ یا لە تەنیشتی ئاوە بووە یا لە نزیکی ئاوە بووە چاکو مەسەلەی ئاوەکە لێرەدا گرنگی دەست پێکات ئەو لەو سەردەمە و کە شۆڕشی پیشەسازی یاوەکو ئینقلابی سنعەتی دەستی پێدەکات دەویش حدودی ساڵی 1800 یعنی ماوەی 200 ساڵە 250 ساڵە گرنگی ئاو بەرچاوتر بووە تا ئەو سەردەمە ئاو بۆ خواردنەوە بۆ ناو ماڵان و بۆ کشت و کاڵ خەڵکی لێ وەردەگرا ئێستا لەو سەردەمەدا گۆڕاوە ئیستا وەکو نمونە بۆ جەنابت بڵێم ئەگەر یەک کیلو پۆڵە ئێمە بەرهەم بینین شتێکی نزدیک بە 230 لیتر ئاومان پێویستە ئێستا جەنابت بیری لێکرد لەسەر ئەو هەموو بەرهەمی پیشەسازیە کە ئێمە پێویستمانە وەکو مرۆڤ جا ئەوسا بەکارهێنانی ئاویش لە وڵاتانی جۆرواجۆردا ئاویش هەر تۆفیری هەیە مەسەڵان لە وڵاتانی پێشکەوتوو و دەوڵەمەندا لە سەدا یازدەی ئاو بۆ
خواردن و ناوماڵانە. بەڵامەکو لە سەدا 59 بۆ پیشەسازیە کە 30%ی ئەمێنێتەوە بۆ کشتوکاڵ. ئێستا کە ئەگەر چاو لە وڵاتانی دواکەوتوو یا گرین هەژار بکەین، بەشی خواردنەوە و ناوماڵان لە سەدا 8ە، بەڵامەکو بۆ کشتوکاڵ 82 لە سەدا. یانێک بۆ پیشەسازی شتێک وەکو لە سەدا 10ی دەمێنێتەوە. ئێستا جا سەیرە کە لە ئێراندا ئێمە ئاماری پیشمان نییە بۆ جۆرە کە جێگەی متمانە بێت. وەزارەتی وزە دەڵێت لە سەدا 92، وەزارەتی کشت و کاڵ دەڵێت لە سەدا 75. ئاوی پێویستی ئێران بوو کشت و کاڵە. ئەمن وەڵا نەمزانی ئاخری بێ بە چی کامی دروستە. ئێستا بە هەر سوورەت هەر کامی کە دروست بێت، پیشەسازی لە ئێراندا شتێک نزیکی لە سەدا 60 ئاوی پێویستە. بەمانە ئێمە وڵاتێکی پێشکەوتووی دەوڵەمەندی سەنعەتی نین، بەپێی هەر ئەم ئاماریکە لە تەواو دنیا هەیە و بەڕەسمیەت کراوە. جاوەسە بابەتێکی گرنگی تر کە جەنابیش شارەت پێگر بابەتی ئاو ئەوەیە، من ئاماژەوە بکەم کە لە ڕۆژی 28 مانگی 7 ساڵی 2010 لە دانیشتنی گشتی ڕێکخراوەی نەتەوە یەکگرتوەکاندا بڕیاری ژمارەی 64292 دراوە. ئەوە زۆر گرنگە. گرنگەکەی لەوەیدا کە دەڵێ هەر مرۆڤێک مافی ئەوەی هەیە بێ گێرە و کێشە ئاوی پێویستی خۆی بۆ خواردنەوە و تەمیسی هەبێت. ئەمە زۆر گرنگە کە ئاو وەکو حەق و مافی مرۆڤ قبول کراوە. ئەم ڕێیارە بە 122 ڕێی موسبەتی بەڵێی وڵاتان پەسەند کراوە و 41 وڵاتیش بە بێدەنگی ئەوەیان قبول کردووە. ئەمە پیشاندەری ئەوەیە کە ئاو ڕۆژ بە ڕۆژ گرنگیەکەی بەرچاوترە و ئەبێ ناتوانین بابەتی ئاو هەروە لێگەڕی. ئاو ڕۆژ بەڕۆژ بێتەوە. سەتا 90 لە سەتی ئاوی گۆی زەوی ئەو ئاوەیە کە لە قیانوسەکان و گەورە زەریاکانە بڵێن ئاوێکەکە ناخورێتەوە. سەتا سێی نمر خوێندنەوەم لەسەر کردووە نەخورێتەوە. ئێوە باستان بە کاریگەری یان بەکارهێنانی ئاو لە پیشەسازیدا کرد، بەڵام هەر ئەو ئاڵمانەی کە بەڕێزتان لێ دەژین ئێستا لە بەشی باشوورەکە یا زوود دۆیسلەند خەریکە تووشەی کێشەی ئاو دەبێت بۆ پێیکە بەڕێزتان باسی دەکەن، ئایا ئەگەری هەیە لە داهاتوودا ئەو وڵاتانە تووشی شەڕی ئاو بن یان ئاو ببێتە مژاری شەڕ لە نێوان وڵاتان تەنانەت؟ بابەتەکە ئێوە چۆن گەرەکمان کە مشکلە ئەوێت بە مشکل و گیر و گفت ئەوە باسێک لەسەرەوە نییە، تواو زانایان لەسەرەوە ساقە بوونێتەوە. بابەتەکە ئێوە چۆن ئەو مشکلە هەل بکەین. مەسەلە هەل لە ئێرانەوە، نمونە وەکو ئێران ئاخر چ مانایەکی هەیە بۆ بەهۆی چییەوە کە ئەبێ پیشەسازی پۆڵا لە ئیسفەهاندا بێ؟ ئیسفەهان خۆی محتاجی ئاوە. پۆڵاسازی ئالومینیۆم خۆشکردنی ئالومینی مشتیوە ئەبێ بڕوێتە دەمی بەحر لەو شوێنە کە ئاوەکە ئاوی سۆڵە کە بە دەستگاکهای بتوانی ئەو ئاوە سۆڵە بکەیتە ئاوی شیرین. بەڵامەکو ئاوی شیرین ئاوی خواردنەوە نییە. مشکلەی کە هەیە ئەوەیە کە مشکلەی ئاوی خواردنەوەیە. وەگەرنە ئەتوانین ئەو پیشەسازیانەی کە زۆر پێویستی بە ئاوە بیگۆرسنەوە بۆ ئەو شوێنانەی کە ئاوەکە هەیە. یا وەکو باسی بابەتێکی تر ئەوەیە بۆ بەرهەمهێنانی کارەبا، من لەگەڵ بەرادەرێکی باسی گوتوێژێکی 3 ساعەتم هەبوو لەوێ دانەدانا باسیم لەسەری کرد بۆ بەرهەمهێنانی کارەبا. ئێمە زۆر ئاومان پێویستە، بەڵام ئەو ڕۆ لە ڕێگای وزەی نوێەوە، یانێ کەڵک وەرگرتن لە خۆرەتاو یاگوو کەڵک وەرگرتن لە با هەر ناوچەی هەوتووی خۆمان کە لەو لاو ئەڕوویدا ئەو وەرەوە لە چەمچەماڵە یاکو ناوچەی بیجار. ئەمە شوێنێکە کە هەمیشە بایلەیە. ئیتر ئێمە پێویستنیە کە بۆ بەرهەمهێنانی کارەبا ئەو ئاوە کە ئەبێ بۆ خواردنەوە بێ کەڵکی لێ وەربگرین. یانێکو ئەبێ ئێمە ئەو سیستمی بیرە و کردنمانە بگۆڕینەوە، نە ئەوە چۆن مەسرفی بکەین و تا بزانین جێگرەکەی بێت بچی. تێگەی دەژەنابێت منشی. بەڵێ بەڵێ، زۆر سپاس. دیارە دەچینە سەرەوە بابەتێک کە
ئەو پیشە سازیانەی ئێران زۆرتر لە لای ئیسفاهان و شیراز و تاران و شارە فارسەکانن و کێشەی ئاویژیان هەیە، یارە ئێرانیش ڕێگای بۆ دۆزیوەتەوە، ئەو ڕێگایەش دێتەوە سەر خاکەکەی ئێمە. بەڵام بەر لەوەی کە پسمە سەرەو پرسیارەی هەل لە ڕۆژهەڵاتی ناوەڕاستیشدا ئاو کاریگەری هەبووە، بۆ نمونە پەیمانی الجەزائیر ساڵی 1979 لە نێوان ئێران و عێراق کە تەنانەت کوردی باشووری تێدا فرۆشرا، شۆڕشی مەلا مستەفا بارزانی تووشی ئەو نسکۆیە بوو و بڵێن ئاش بەتاڵی پێکرا. دواتر لە 1998 ینی پەیمانی ئادانە بوو لە نێوان تورکیە و سووریا. ئەو کێشەی ئاو لە ڕۆژهەڵاتی ناوەڕاست لەو شوێنەی کە کورد لێی دەژی چۆن هەڵدەسەنگێنە؟ وڵاوی کە جەنابت باست کرد ئەوە نەتەنها باسێکە کە ڕۆژهەڵاتی ناوەڕاست، بەڵکو نەتەنها لە ناوچەی کوردەواری، بەڵکو ڕۆژهەڵاتی ناوەڕاستدا مشکلە. جەنابت سەری لە فلەستین و ئیسرائیل کە لە کەم دەوید و لە ئوسلو و لە کوێ و کوێ کوێ دانیشتن، بابەتی گەڕانەوەی ئاوارەکان هەل بووە، بابەتی سنوورەکان هەل بووە، بابەتی سەربەخۆیی هەل بووە، کە ئەگاتە بابەتی ئاوەکە کێشە دەست پێ دەکات. چونکو ئەوسا ئەبێ سووریە و ئوردونیش لە ئەوە ئاوەکە بەشدار بێ، بە بیرڕای من مشکلەی فلیستین مشکلەی ئاوە، مشکلەی هەرز نییە. یاکو ئەگەر کە بڕینەوە سەر ئیتیوپیا و میسر، ئەو کە من لەوێ بووم ئەزانم، نیل لە ئیتیوپیا و دەست پێ دەکات، دەڕواتە سودان، لە سودانەوە دەڕواتە میسر. ئیتیوپیا بێ ئەوەی کە لەگەڵ سودان و میسردا دانیشتنیکی هەبێتی و ڕێککەوتنێکی هەبێت، دەستی کردووە بە دروستکردنی گەورەترین بەنداوی ئەفریقا. دەباشە میسر چی دەکا؟ میسریش چەک و پارە ئەدا بە نەیارەکانی حکوومەت، ئێستا لە ئیتیوپیدا براکوشی دەستی پێکردووە. ئەو مثالی گیت، یا مثالەکەی جەنابەت خۆیش و ئاماژێت پێکرد، بابەتی گیترکە هەست ئەوەش بابەتی تورکیەیە. جا جۆ سەیرە ترگت ئەزاڵ جەناب دێناسیت و بینەرانیش دێناسن، لە سەرەتای 1990دا شتێکی زۆر سەیر دەڵێ، ئەویش من پێشبووم کردوەتەوە بە کوردی، کوتوویە ئێمە بە عەرەبەکان ناڵین چی بە نەوتەکەیان بکەن، ئەوانیش ئیزنی ئەوەیان نییە بە ئێمە بڵێن چی بە ئاوەکەمان دەکەن. کە دەست دەکات بە دروستکردنی 22 بەنداو، هەر خۆی ئەوە هەوێتە هۆکار ئەوە کە شەڕ و ناکۆکی و لە نێوان تورکیە و سووریە و عێراقدا ڕێکەوێت. گێرە و گێرە و کێشەی کەیشی تەنها ڕاستەوخۆ لەگەڵ ئێران، لەگەڵ تورکیە و لەگەڵ سووریەدا نییە. بەشێک لەو ئاوی دوجلە و فرات ئەڕێتە ناو هورالعەزیم. هورالعەزیم یەک لە سەرسێی لە ئێرانە، دوو لە سەرسێی لە خاکی عێراقتایە. کە هورالعەزیم وش بێت، ئەو تۆز و خۆڵ و ئەو شتانەی کە دێت ڕۆژ بەڕۆی زیاد دەکا. یانێک و سیاسەتی ئاوی تورکیە مستەقیم لەگەڵ سووریە و لەگەڵ عێراقدا نەتەنها کێشە دروستەکە، بەڵکەم من غەیری مستەقیم لەگەڵ ئێرانیشدا کێشە دروستەکە. منزوورم ئەوەیەکە بابەتی ئاو بابەتێکە کە خەریکە یەواشەواش پەرە دەسێنێ، کە تەنها لە نێوان دوو وڵاتی جیرانیشدانی، بەڵکە ئەو وڵاتەکانی تریشی پێو ئاڵۆزە دەبن و دەرگیری ئەم مەسەلەوە. ئەوەی کە جەنابت ئیشارەت پێکرەوەش کە ڕاستییە کە ڕێککەوتنی ساڵی 1975 جەزائر، عێراق قبولی کرد کە ئەروەند بە هێڵی نێوەڕاستی قبول بکات، سنوورەکانی قبولی، هەر شتێک کە ئێران پێویست بوو عێراق قبولی کرد. عێراق ئێران چیدا؟ پشتیوانی خۆی لە مەلا مستەفا کێشایەوە، یعنی کورد فرۆشا بە ئەو. یاکو بابەتەکەی عەبدوڵڵا و جەلان، تورکی سووریە لەسەر ئەو جاوە با هەر عەدەد و پێبێژ ڕقم بێت کە تایبەت ژنەکە وابێت، لەسەر ئەوەی کە ئاوەکە دابەش بکرێت مشکلە نەبوو. تورکیە سووریە قەولی ئەوەی دابوو کە ئاوی سووریە بدات، بەڵامەکو سووریە زۆرتری پێویست بوو. ئەوە بە قەراردادی پەیمانی ساڵی 1987 لە نێوان تورکیە و سووریا قەرار وا بوو کە 500,000 لیتر لە هەر سانیە لە هەر چۆکە بدرێت بە سووریە و بدرێت بە عێراق. سووریا خۆی شەڕی بوو لەگەڵ تورکیا لەسەر بابەتی پارێزگای ئەسکەندەروون. ئێستا جا زۆر ئەمە بابەتێکی مێژوویە، بەڵام من کورتی بکەمەوە. بابەتەکە ئەوەیە، سووریە
دەستی لە حەق و لە مافی ئەسکەندرون کێشە. پایگاکانی پیکەکەی بەست. عەبدوڵڵا ئۆجەرانی دەرکرد. تەنانەت ئیزنی دا بە سپای تورکیا دژی پێکاکە تا 2 کیلومتر بێتە ناو خاکی سووریە. حافظ ئەسەد ئەم ئیزنێدا ئەم پەیمانە بەسرە. دەباشە لە قەباڵ ئەمە چی بوو؟ بوو ئەمانەیە قبول کرد چی وەرگرت سووریە. ئاوی وەرگرت بارە جارێکی تر کورد فرۆشرا بۆ ئەو. یا ئەمە بڵین قەدیمیە هەر بگەڕینەوە جا ئەوە بەم زوان باسی تر بکەین. لە ڕۆژی دووی مانگی هەفتی ساڵی 2017دا هەواڵێک لە دۆی چەبێلە ئاژانسی خەوەری ئەڵمانیا دەڵێت چەند حوتە پێش لە ڕفراندوم لە هەرێمدا ئێران بەری لە نردنی ئاوی زاوی بچیک بۆ هەریم گرتووە و خەڵکی قەڵادزێ تووشی قەیرانی ئاوی خواردنەوە بوون. ئەوەندە بڵێم دکتور ئەو زابی کوچێک کە فارسەکان دەڵێن ئەمە لە کوردەکەیدا پێی دەڵێن کەڵوێ ئاماژەتان بەو سیاسەتانە کرد، بەڵام لە ناو قسەکانتاندا باستان لە تورکیە کرد کە سیاسەتی سازکردنی بەنداوی گرتووەتە پێش و کۆمەڵە زۆرێکی ینی بەنداوێکی زۆری ساز کرد، بەڵام ئەو سیاسەتە لە ئێرانیش هەیە. ئێمە لە چەند ساڵی ڕابردوودا دەیان بەنداو سازکراونەک و بەنداوی داریان یا لە پیرانشار و کێشە هەیە. ئەو سیاسەتی سازکردنی بەنداو لە کوردستان لەلایەن کۆماری ئیسلامی و لێککەوتەکانی کاریگەریەکانی چییە؟ چ کێشەگەلێک ساز دەکا بۆ کورد؟ تاکڵمەت شاید بڕوانەکەی شتێکی زۆر سێر، شتێکی زۆر سێر من بینیوەتەوە کە خۆم ئامادەکرد بۆ ئەم وتوبێژە. ئێمە لە سەردەمی مەلکی و لە سەردەمی پاشایەتیدا کەمتر لە 30 دانە بەنداومان لە ئێرانە هەبوو، کەمتر لە 30. ئێستا بەپێ ئامار 647 بەنداوی تەواوکراومان لە ئێراندا هەیە و 683 بەنداوی دیکە یا پلانی بۆی بەسراوە یا لەسەری خەریکن لێکۆڵینەوە دەکەن. بگەڕینە ناوچەی خۆمان. لە ناوچەی خۆمانە لە ڕۆژهەڵاتدا تا ئێستا 36 بەنداو دروست کراوە کە ئەبی ئەم عەدەدی 36ە بگات بە 144 بەنداو. ئەم ئامارە هیچ شرکتی مدیریەتی سنایعی ئابی ئێران معاونەتی تەرخ و تۆسعەیە، یعنی ئەم ڕقم و ئەرعامە شتێک نییە کە من لە خۆمەوە بیڵێم، شتێکە کە دەوڵەت خۆی داوێتی. بابەتەکەی ئەوەیە ئەگەر کە ئێمە بەنداو دروست بکەین سێ هۆی هەیە: بەرگری لە لافاوە، پەرەپێدان بە کشتوکاڵە، سێهەم بۆ بەرهەمهێنانی کارەبایە. ئێستا من پسپۆڕی کشتوکاڵ نیم، بەڵام وەکو مرۆڤێک، وەکو کەسێک کە لەم بابەتەوە بیر دەکاتەوە، ئەتوانم لە خۆم پرسیار بکەم یاکو ئەوەی کە بیری لێ بکەمەوە ئەگەر کە مەبەستی ئێران لە دروستکردنی ئەم هەموو بەنداوە بەرگری لە لافا بووە، ساڵی ڕابردوو کە ئەو بارانە هات، ئەو گشتم سەختی و زەختە کە لە پارێزگای گوڵستان و لە پارێزگای فارسە دەیجا ئەوەجەکەی پرس نییە. ئەمن پسپۆری ژنگەشناسین ژنگە و ژنگە و پارێزینی پسپۆری کشتوکاڵنی، بەڵام بگو لە خۆم دەپرسم یاکو کاکە بگەڕینەوە سەر باسی کشتوکاڵ. تا ساڵی 1395 بەپێ ئاماری دەوڵەتی ئێران لانی کەم 30,000 ئاوایی وڵاتی ئێران چۆڵە، خەڵک چۆڵی کردووە. یا سەیرە کە 2 ساڵ لەو دوای کە ئەبێتە ساڵی 1397 فرەتر لە 35,000 ئاوایی وڵاتەکە چۆڵ کراوە لە دانیشتو. ئەو 35,000 ئەبێت لە 136 لە 136ی ئاواییەکانی وڵاتی ئێران دانیشتووی تیان نەماوە بە گیان هێشتووە. ئەگەر کە سیاسەتی حکوومەتی ئێران لە دروستکردنی بەنداو پەرەپێدان بە کشتوکاڵ بووات، دەبوو لە 136ی ئاواییەکانی چۆڵ بووە؟
بچه مگر اوایەکانی ئێمەدا موشکی زولفقار و بمبی ئەتۆمییان دروست دەکرد نەخێر قوربان کشتوکاڵیان دەکرد کە کشتوکاڵ نەماوە ئاوایی بەجێهێشتووە پس من بۆ خۆم بەش بە حاڵی خۆم گومانی ترم لەسەرە گومانەکەش ئەوەیە کە زۆربەی لە پسپۆڕانیش لەسەر ئەم بیرۆڕان ئەوەیە کە مافیایەکی دروستکردنی بەنداو لە ئێراندا هەیە سەری ئەو مافیایە قراردای خاتم الئەنبیایە و ئەو شەریکەکانی تر کە بەشداری ئەم خواردنەوەن قوربان ئێمە باس لە تەرحایەک دەکەین کە لانیکەم 150 میلیۆن تا 200 میلیۆن دلار ئەرزشی هەیە ئەو بۆ ئەوەی ناوی ئەنم بە مافیا کە هیچ جارێک ئەم هەموو 650 بەنداو لە ئێراندا دروست کراوە بە قوربان فقط یەک جاردایان بە مناقسە بین المللی و نێونەتەوەی ئەو یەک جارش کە شرکتێکی چینی بردیەوە بە زۆر و زەختی سپای پاسدارانەوە قراردادەکەیان تێکدا و دووبارە دایانەوە بە قەرارگای خاتم الئەنبیا باشە پشتی پەردەی ئەوانە چییە ئەو مافیایە پارە بەبێ لێکۆڵینەوە بەبێ زانست فەقەت و فەقەت بۆ ئەوەی کە بەنداو دروست بکەن بۆ ئەوەی کە پارەکە کۆ بکەنەوە بۆ ئەوە کە پارەی زۆرتریان هەبێ تێن لە هەر شوێنێکە کە گرێ بەنداو دروستە جا بابەتەکەیشی چییە کە تو زانستی بەنداو دروستکردنت هەبێ وەکو هەموو زانستەکان وەکو هەموو زانستەکانی تر وایە ئەگەر تۆ پەرە بەو زانستە لە وڵاتانی تردا نەدەی ئەو سرمایە گوزاریە نەبەی لە وڵاتانی تردا ناتوانی خێری زۆرتری لێ بخۆیت پیشەی بەنداوسازی لە ئێراندا پێشەوتی کردو ئەمە جگە شەکی تێدا نییە بەڵامەکو بەهۆی ئەو سیاسەتی دەرەوەی ئێرانەوە ئەو شرکتانی کە توانن بەنداو دروست بکەن ناتوانن لە بازاڕی جیهانیدا بەشداری بکەن بەڵامەکو زانست و کرێکار و ئەمراز و ئالاتیان هەیە کە ئەگەر لێ قازانج وەرنەگرن ئەبێت بەچی ئەبێت بە زەرەر تێن چی دەکەن تێن ئەم تەرخ و پرۆژانە هەر بۆ جورێ ئیدامەی دەدەن بەبێ ئەوەی کە لێکۆڵینەوەیکی لێ بکردی بەبێ ئەوە بیر لە ژینگە بکەنەوە بەبێ ئەوە بیر لە قازانج و زەرەری ئەو پرۆژانە بکەن هەر بەنداو دروستەکەن و هەر بەنداو دروست ئەوە شتێکە کە زۆربەی زانایان لەسەر شتە بڕوایان پێ وایە ئەو مافیایەت بەشێک لە بەنداوەکان کە ساس کراون لەسەر ئەو ئاوانەیە کە لە کوردستانی ڕۆژهەڵاتەوە بەرەو کوردستانی باشوور دەڕوە و زۆر جاریش وەکو گورزێک یا کارتێکی بشار ئێران بەکاری هێناون لە ئێستادا ئەوە کێشەیەکە بۆ هەرێمی کوردستان بەرحاڵ لەسەر ئەو ئاوەی کە دەڕواتەوە بۆ لای دوکان و چۆمانە ئەوانە بەڵام لە داهاتوودا ئایا ئەوە دەتوانێت کێشەیەک ساز بکات لە نێو کوردە ئەو ئاوەی کە هاوبەشە لە کوردستانی ڕۆژهەڵاتەوە دەڕوات دەچێتە باشوور و کوردستانی باشوور جارە کەم ئاوتر لە کوردستانی ڕۆژهەڵات ئایا ئەوە بۆ خۆی دەتوانێت لە نێو خودی کوردیشدا ببێ بە کێشەیە بڵێ بڵێ بەئیتمینانەوە چونکو هەر نمونەیەکی تر لە ئێران بێینەوە لە ئێراندا لەسەر ئاو کەس کوژرا بەڵێ براکوژی کرا بەڵێ ئاوی زایەن دەڕوت کە ئەبێ بۆ شاری ئیسفەهان بێت و بەشێکیشیان لێ بردەوە بۆ شاری یەز لەسەر بەم خاتەمیدا چون جنابی ئاغای خاتەمی خۆی خەڵکی یەزد بوو ئەوەش داستانێکی ترە و چیرۆکی ترا ئاوی زایان دەڕوود ئەوەندە کەمی کرد کە ئیتر مەشای لە شوێنی ترە و ئاویان بە هاوردای بله دەستیان کرد بە هاوردنی ئاو لەکوێوە لە کۆکیلۆ بۆی ڕەحمەدەوە بله ئەوەندە ئاوی کۆکیلۆ بۆی ڕەحمەدیان برد کە ئیتر ئاژەڵداری و کشتوکاڵ لە ناوچەدا نەدەکرا خەڵکەکە دژی ئەم کارە بوون وە کار گەیشت بە جێگەی کە لە خەڵکی کۆکیلۆ بۆی ڕەحمەد کوژرا بەهۆی ئەوە داوای ئاوەکەی خۆیانیان دەکرد ئێستا ئەمە لە ناوخۆی ئێراندا ئێستا کە بگەڕینەوە سەر ناوچەی خۆمان ڕۆژهەڵات و بابەتی باشوور بابەتەکەی ئەوەیە کە 42 ڕۆبار لە ئێرانەوە ئاوی دەڕێتە ناو خاکی عێراق بە هەر خۆیکەوە
ئەگەر ئەم ئاوە قەت بکرێ بچڕێت، باشور ژیانی پێ ناکرێت. دە ئێستا تەنها چارەی کە ئەمێنێتەوە ئەوەیە ئێمە بین بە پێ پەیماننامەکان کنڤینسیۆنەکان نێونەتەوەی کە هەیە لەسەر ئەم بابەتە باس بکرێت و ئاگاداری بە خەڵکی خۆمان بدەین کە ئەم پەیماننامانە ئەم کنڤینسیۆنە چییە، کە ئەم مشکلە مشکلی ئەوڕۆ نییە، فەقەت مشکلی نێوانی ڕۆژهەڵات و باشوور نییە، بەڵکو مشکلێکی کۆنە لەسەری باس کراوە ساڵها ساڵە. ئیدەها و فکرها و مەفکورە گەلێک هەیە کە بە بیر و ڕای من باشتر ئەوەسە کە نەتەنها خەڵکی باشوور بەڵکو خەڵکی ڕۆژهەڵاتیش لەم بابەتەوە ئاگادار بن و ئەم شتانە بزان. دکتۆر، جیال لەوەی کە کۆماری ئیسلامی بەندا و سازدەکە کە دیارە بەرەستان ئاماژەتان بۆ داوە ڕاتان وایەکەوە سیاسە سپای تیرۆریستی پاسداران ئەو سیاسەت تێگرتووەتە بەر بۆ ئەوەی کە دەبارێ ئابووریەوە بۆ دەستکەوتە. بەڵام جیال لەوەی ئاوی کوردستانیش ڕاگواسراوە، ئێستا ڕووباری سیروان کێشەیەکی گەورەی بۆ ساز بووە، لە هەمان کاتدا ئاوی لە لای بۆکان و ئەوانەوە دەڕۆ بۆ شارە تورکەکان بۆ شارە پارسەکان. باشە، کورد و خاکی کوردستان مەگەر چەندەی ئاو هەیە و کورد چەندە بەرگەی ئەو ڕاگواستنی ئاوەی دەگرێ؟ واگەر ئاوی کورد ڕابگوازرێ، کورد تا چەند لیتر دەتوانێت خۆ ڕابگرێ بۆ خۆی تووشی قەیرانی ئاو نەبێ؟ من بەڕەخت بە عەدەد دەقیق پێدی بڵێم ئەوەیەکە پارێزگای سنە کە بە زمانی خۆیان دەڵێن ئوستانی کوردستان، کوردستان زۆر گەورەترە، پارێزگاری سنە. پارێزگاری سنە بە پێی وتەی وەزارەتی وزە ئیزنی لە سەدا چواردەی ئاوی خۆی هەیە، لە سەدا هەشتاد و شەشی ئاوی پارێزگای سنە دەگۆزرێتەوە پارێزگاکانی تر. ئەمە یەک بابەت. بابەتێکی تر ئەوەیە ئێمە کە ئێستا لەو وڵاتەدا دەژین، ئەبێت ئیزنم بدە با تۆزێتر بگەڕێتەوە. زانایەک جارێک گوتوویەتی ئەگەر سیستمێک هۆکاری مشکلی بێت، هەر لەو سیستمەدا تۆ ناتوانیت چارەسەری ئەو مشکلی ببینیتەوە. ئەم من کە سیغار دەکێشم، ئەگەر بەهۆی سیغارەکەمەوە ئاسم بگرم بە خواردنی حب و دەوا، ئاسمەکەی من دروست نابێت، من ئەبێت لە جغارەکێشان دەستوەر هەڵگرم. لە سیستمێکی وەکو سیستمی سیاسەتی ئاوی ئێراندا پەیاکردنی ڕێگە حلێک بۆ ئەم مشکلە لامومکنە، ناکرێت. دکتۆر، ئەو سیاسەتە پەیوەندی هەیە بە ڕژیمێکی کە ئێستا لە ئێرانە، یان ئەوەی کە نا لە ڕژیمی پێشووتریشدا ئەو سیاسەتە ئاویە هەر هەبووە و دەگەڕێتەوە بۆ سەر بێ ئاوی فارسەکان و کەویری لوت و ئەو دشتە؟ نەخێر، نەخێر. ئەو سیاسەتە سیاسەتی فعلی ئەو حکوومەتەیە کە ئێستا لەسەر ئێران حکم دەکات. سیاسەتی زەمانیشە بە قوربان شاب نیامگی خاسی ئاخرا و بەڕەحمەت بێت، بەڵامەکوو لە ئەمان پارەی زۆرتری هەبوو، زانیاری زۆرتری هەبوو، کاکە لە سەردەمی پاشایەتیدا کەمتر لە 30 دانە بەنداو دروست کرا. لێبای ویژدانمان بێت بڕین لە خۆمان بپرسین، ئەرێ ئەو کابرا کە هەم پارەی بوو هەم زانستی بوو هەم وڵاتانی ئوروپی و ئەمریکی حازر بوون بەنداوی بۆ دروست بکەن، بۆ دروستی نەکرد؟ یەکێک دەڵێم بابەتی ئەو مافیایە، بابەتی دووهەمەکەش بە گومانی من ئەوەیە کە حکوومەتی ئێران دەیەوێت لە ڕێگای دروستکردنی ئەم بەنداوەوە ئامرازێکی هەبێ بۆ سیاسەتی بیانی خۆی. ئەرێ کاگە پێش لەوە کە کەرکووک بفرۆشتێ، خوا بە لعنەتی کار ئەو کەسە کە کەرکووکی فرۆشت و دایبەش بوو، پێش لەوە کە کەرکووک بفرۆشتێ حکوومەتی ئێران ئاوی قەڵادزی بەست. باشە، ئەمە خۆی بینیان وە کابرا دەڵێ دودوانی چوارییە، بینە پاڵێکەوە زانی کە معادلەکە بێت بچی. منظورم چیە؟ منظورم ئەوەیە کە لەم سیستمەدا
کە هەموو شتێک بابەتەکان بەهۆکانی جۆروە جۆرەوە، هەر فقط و فقط لەبیری ئەوەدایە هەر بەنداوی زیاتر دروست بکات، ئەتۆ ناتوانانی آخر ئەو بەنداوەش کە دروستی دەکەن کاکە وەڵا جگەی سەر سوورمانە. ئەگەر کە کاتت هەبێ ئەتوانین لەسەر دومونە لەسەر ئەو بەندا و دروستکردنش لەگەڵ جەناب و بییسران و بینەرانیشدا قسە بکەم کە حتا دروستکردنی ئەو بەنداوانش جێگای دروستکردنەکەیش ئیسە مشکلی ژینگە و شتی وا بە جێگەی خۆی چۆنی دروست بکەن وە چ قازانجی دیژی لێ وەربگرن ئەو وەش زانستی نیە. بله دکتور بگەڕێنەوە سەر باسی ئەوەی کە ڕاگواستنی ئاوی کوردستان کورد چەندەی تر بەرگەی ئەو هەموو ڕاگواستنی ئاوەکەی دەگرێ پێتان وایە لە چەند ساڵی داهاتوودا ئەگەر و سیاسەتە ئاویە بەردەوام بێ کورد لە ڕۆژهەلات تووشی قەیرانێک دەوێ بەنیوەی قەیرانی ئاو؟ ئەوەی کە پێت بڵێم بەڕاستی منە من ناتانجووە وەڵامی و پرسیارە بدەمەوە. ئەم من پسپۆری ئەم بەشە نیم ئەوە ئەبێ حتمن کەسێ بێ کە پسپۆری ئەو بزانێ کە چنێ ئاومان هەیە مەسرفی ئاوی ئێمە چلونا و چلۆنا ئەو شتانە کە من بەداخەوە چوون دەسڕسیم بەو ئامارە بۆ عەدەد و ئەرقامە نیە نازانم بەڵامەکو ئەوەی کە ڕوونا ئەوەیەکە ئەگەر هەر بەم جۆرە ئیدامەی بدن و هەر بەم جۆرە ئەم کارانە بکەن بەڕاستی گەریازوو هەر لە ناو خودی ڕۆژەڵاتە لە خودی ڕۆژەڵاتە قەیرانی ئامانەوێت ئیتر ئەوەی قەیرانی نێوان لە گیرەکێشەی نێوان ڕۆژهەڵات و باشوور بەجێگەی خۆی ئەرێ کاکە گۆمی ورمێ بەو گشتە مشکلاتەوە کە هەستی ئەویش بابەتێکی جیاگانەیە دەڵێم ئەو سیستمە لەو سیستمە تۆ ناتوانی مشکلەکە حل بکەیت هاتووە ئاوی زاب دەڵێ من نایدم بە باشوور دەیگواسێتەوە بێیواتە ورمێ بە چلونا و چلۆن دووبارە بەنداوی تازە دروست بکات ڕێگای ئاوەکە چفتە و بکاتەوە کە بیوات بیڕژنێتە گۆمی ورمێ یعنی سیستمەدا کە بیر و ڕاکە فقط دروستکردن و دروستکردن و جارێکی تریش دروستکردنی بەنداوە ناتوانین ئەو مشکلاتە حل بێ نە لە ناو خۆی وڵاتدا و نە لێوان لەنە نێوان وڵاتەکانی جیرانماندا لێ من ئەوەیە باسەکەی من ئەوەیە کاک ئەمیر جاف پرسیوانەکە کورد چ بکات بۆ کە لە داهاتوودا تووشی ئەو قەیرانە نەبێ لە ڕووی ئاوە بابەتەکەی ئەوەیە کە ئاگاداریمان بیت یەک گرنگی ئاو دوو بەداخەوە ئەمن خۆم کردم ئێمە نەتەوەیکین کە هەمیشە ئەکسل ئەمەڵ نیشانە دەین کوردیەکە دەبێتی دەبێ ماتل بین یان فەرمون ئێمە ئەبێ ماتل ئەبین کە پەنێکمان پێ بدرێت بڵایك بدری بڵایكمان بەسەر بێت جا ئەو سادا دەنیشن ئاین تۆ سەر خۆمانە ئەی هاوار زوڵمیان لێم کرد ئەی هاوار چیمان کرد بڵێ یەکی لە هۆکارەکانی ئەوەزە کە ئێمە خۆم هێز بەدەست خۆمانەوە نیە ئێمە خۆمان قودرەتمانە بەڵامەکو ئەمە وەکو بیری کە لە ئێمەدا ئیم ڕۆژمان لێ بگوزەرێ بۆ سۆزی خوا کەریمە یعنی ئێمە هەمیشە ماتلین کە شتێک بێت جا ئەوسا ئێمە لەسەری ئەسول عمەڵێک نیشانە دەین کاکە ئەوەی کە بزانین ئەو چنێ گرنگە ئەوەی کە بزانین ئەو ئاوەی کە لە ڕۆژهەڵاتدا بەڕاستی سەرچاوەیەکی سروشتی ئەو وڵات هەیە ئەوەی کە بزانین ئەو ئاوە بۆچی مەسرف دەبێت ئەبێ ئەو ئاوە ئەگەر کە تەرحێک هات و مەسەلا وەکو میسال لە نزیکی پارێزگاکانی ڕۆژهەڵاتەوە یاخود لە ناو خودی ڕۆژهەڵاتیشدا بە نمونە کارخانەیەکی بەرهەمهێنانی پۆڵا دروست بکەن وەکو فقط بۆ پرستیژ ئێمە ئاگادار بین ببڵین بابە گەندیت و ئاوی ئەم بەرهەمهێنانی پۆڵاتە لیکوێدیت کە ئایا ئەم ئاوە کە ئێمە بە خەسرانی دەدەین مەسەلا لە قیباڵ ئەوە 10,000 کرێکار نانی شەوی ئەبێت یا ئەوەسە کرێکارەکانیش لە فارسەکان و عەجەمەکانەوە دێرن بە بیر وای من ئاگاداری ئەوەیە ئاگاداری تریشی ئەوەیە کە ئێمە چاو لێ بکەین لە کاکە لەسەر مثالێک بۆ بێنمەوە چوار پەیماننامەی نێونەتەوەیمان هەیە سەبارەت بە دابەشکردنی ئاوەکانێک کە لە نێوان وڵاتاندا تێپەڕ دەبن
بله لسر ام چوار پیمان نامه بس صدها لیکولی نوین نوسراو که پیدالین مقاله علمی بس صدها وجودی هست بزمان انگلیسی تا که بینه بانیه که امن 7 دانه فارسی بینی و مقاله علمی و یک کتیب بله تا کلمت پروات هبید 1 دانه بزمانی کردی نیا بله ایمه گرگ من بیدو گرگ من نوید روش حالات بم آوو که هسی ام آوا یا اویت نعمت بو ایما یا اویت لعنت بو ایما من پیم خوش بوله سر اوی که چون من یکم زار که به خدمت برستان گشتم دیار لولاتی سوید او باسه که میش کیم نی داجیر کرد و برستان رو جان تن او بو که کرد اگر بوش او برات پیشه لدهاتوی 30 سالی دهاتو ده توشی شرین یو خویی ده به هوی او لعنتی که استا باسی لکن حزده کم بو ما شیب کنوا بو ایما بو بینره او لعنته اویه که اگر ایما نین وکو مثال لنیوان باشورو لنیوان روش حالات ده با پی یکیک لمچوار پیمانی نیونته ویه دانشتن من نبید بله و دابش کدنی او من با پی یاسای نیونته وی نبید ها؟ هیچ برا ببرا رحم ناکا که کتینت بید لما دابید براش ببرا رحم ناکا چه بگاد باوک باشورو روشالات بید ایمه چاریک ترمان نیا که داب نیشین آگاهی و زانستی خومن سبارت به دابش کردنی او لنیوان اولاتانه دا که رو بارگلی که هاو بشیان هیا بیر بکینه و او زانایانه که هست من پسپورانی داد داب نیشین او مادانه لسری بکول نوا و دیالوگی که کردی کردی لنیوان کردانی روشالاتو لباشور دا ابی دست پیبکات که ایمه بزانین اوش هموی رون کراوتوه و لو چوار یاساو لو چوار کنونسیونا با وردی لسر اوان باس کراوه که بداخوه وکی گوک حکومتی ایران ناید لسر اوشتا باس بکن حکومتی ملهوریا امن دیکم هرچی بپی خوش جابی که ابی خومن وکو کرد لو آگا دارو بینو بلام دکتر جان امن اکا بیری لیده کموه او آوا که کارتی که گوشاره بدست کماری اسلامی و بدجی کرد لباشور دیده توانه ببه به حکاره که کماری اسلامی هل رگه و آوا کردی باشور بدجی کردی روشالات هم ده بدجی خباته که اوش هر بخوی قیرانه که ونیه مسلم اوش ده بید اوش ده کرد یعنی ابی بابا دگه من اوز اگم دیالی دیگی کردی لروشالات و زنایانی ایمه زنکوکانی ایمه و لباشور و بیند سر ام بابتا نه به پی یاسانیم نتوی یکان دیالوگی کیان هبی دانشتینی کیان هبی که که خو اما بابتی اوانیه که تو بید لیران دا کود تاب که دیا کو حریم بلبشه او خیده هکی بخیده گیرو کشه بله. زانایانی ام بابت دامنیشن پی که وقصب کن ریگای بدوزنوا پیش لوی که شرق لنیوان باشور و روشالاتا دست پی بکاتو کرد بکشید بگو من اگر هر دو بلاد صلاتی کردی ها بیهم لدش باشور هم لروشالات و او یجمانی کرد و کرد تاکتر ده توانی تاره سری بدوزه تو با لدیاتی که کمار اسلامی که بی که داجیر کرد و بردوام بی که بکرتی بشار یوادارم سیاسه کم بید لو بارش بکنه و دکتور ده چین هستر باسی دو گولی زور گرینگ لکردستان روشالات یا روشالات کردستان یکیان گولی ورمه که مخابن برای اون مرگ و او بارانکانی سالی رابردوش که برک دلخوشیان کردین اویش نیتوانی درتانی بی یا باشاری بکه للای اکی تیشه را گواسنی آوکانش برستان آماجه تان پی کرد نیتوانی و یارمتی در بی و گولی زریباریش زریبار و بهاری به هشتی کردواری اویش هلا ما ترسیده من لسر گولی ورمه او وینه نشانی بینران دادم یو داره بتوانی ببینن اریتما یعن وابزانم برستان باستان لوی که گواری من بداخو ناوکیم نبیر شده او جیان لبره زور ورده که تنیا جیان لبره که وابزانم دتوانی لنیو او سویرکان ده بجی گرینگی که من حزم ده کد بر لوی که بسینه سر گولی ورمه دوخی گولی ورمه و کاری گرکانی باس یک من بولا ارتیمای بکن یا گواره اوی بلک برستان فرموتا من نم دزانی باشو
ئەو دەتوانێت بە هەک بۆ کورد ئەگەر دەوڵەتی بێ بۆ خۆی دەتوانێت سەرچاوی داهاتێکیش بێ. ای چون چون کاکە ئیزنم بدەیە بە کورتی تایبەتیەکانی گۆمی ورمێت بۆ بڵێ بفەرم. ئاوی ورمێ لە حاڵەتی نۆرماڵدا ئەبێ حدودەن 250 گرەم نەمەکی لەناو ئاوەکە دابێت بله بەداخەوە ئەندازە گیریش کراوە لەسەری لێکۆڵینەوە کرا جار جار گەیشتووە دوو ئەوەندە لە لیترێک دامە بەستە 250 بەڵێ یەک ئاو 250 گرەم نمەکی بیت گۆمی ورمێ ئیتر خەیاڵی ڕاحەتە و هیچ مشکلێکی نیە بله ئەمە یەک تایبەتی گۆمی ورمێە تایبەتی دووەم ئەو شتەی ئەو ئارتیما کە جەنابت پیشانەوەدا ئەوە ئێمە بە زمانی سنی پێ دەڵێن قژاڵ نازانم چی پێ دەڵێن بە فارسیەکە بێتە خەرچەنگ قژاڵ بڕێک گەورەترە نازانم قژاڵ قژاڵ هەر لەو خانەوادەیە هەر لەو پێ دەڵێن قژاڵ ئەو قژانە ناوی لاتینەکەی ئارتیمیایە ئارتیمیا کە بەداخۆ من لە بابەت شتێکم بە زمانی کوردی نەبینیەوە خۆم لەبەر خۆمەوە ئیزنم دا بە خۆم کە وەری بێڕمۆزەر زمانی کوردی دەبێت بە گوارەی ئاوی کە چاوی لێ بکەی وەکو گوارەی ژنانە بەڵام وەکو لە ئاودا دەدۆزرێتەوە پێ دەڵێن گوارەی ئاوی ئەو گوارەی ئاویە فلامینگۆ زۆر حەزی لەو گوارەی ئاویە ئەو فلامینگوانە کە دێنە گۆمی ورمێ گواری ئاوی دەخۆن کە ئەوە نەمێنێت ئیتر فلامینگۆەکە ناین بۆ گۆمی ورمێ ئەوە یەک بابەتە بابەتی دووەم مێ ئەو گواری ئاوی نە نێرەکەی مێەکەی لە خۆیدا تۆمێکی هەیە تۆمێکی ڕەش کە ئەوە پێ دەڵێن سیستی تۆمی مێیگوو یەک کیلو لەو سیستی تۆمی مێیگوو حدودەن بایی 65 دلارە جا ئێستا لە جیهاندا ساڵی ڕابردوو حدودەن 2000 تن بە سیستە و معاملە کراوە مەقالەیەکی زانکۆی ورمێم دەخوێندەوە زانایان دەوێ لێکۆڵینەوەیکیان لێکردووە تەنها نرخی بایەخی ئەرزیشی گومی ورمێ تەنها و تەنیا فقط بەهۆی ئارتیمیا یاکو گواری ئاویەوە شتێکە نزدیک بە 10 میلیارد دلار بله 10 میلیارد دلار تەنیا بایەخی گواری ئاویە جا ئێستا گواری ورمێ لە ئەسڵدا لە 21 ڕۆباری هەمیشەیی وەلە 39 ڕۆباری وەرزی تێر دەکرا یانێ 60 ڕۆبار ئاوی ئەچووە ناو ئەم گۆمە ئەوە مەسەلا بڕین 20 ساڵی ئەوەی کە باسمان کرد سەردەمی مەلک و سەردەمی شاهی و ئەم بەرنامەکەدا جا بابەتێکی تر بە تایبەتیەکانی زۆر گرنگە بۆ جەنابیش بڵێم کۆت دەڵێم عونسوری کیمیاویەکانە کە لەناو ئەم گۆمەدا هەیە لیتیۆم کالسیومی دوو مثبت پۆتاسیومی مثبت ناتریومی مثبت مەگنێزیومی دوو مثبت گوگرد ئۆکسیدی ئس ئەو فۆر دوو مەنفی کلۆری مەنفی و ئیچ سی ئەو تری مثبت ئەمانە شتایکن کە لە ناو ئەم گۆمە و ناو ئەم ئاواهەن بە ئیزافەی عەناسوری فلیزی سەنگین و پاشماوەی کودی کیمیاویەکان کە کەڵکی لێ وەرگراوە و تێهاتووە هاتووەتە ناو ئەم ئاوە جا ئێستا جەنابت تەسەوری ئەوە بکە کە ئەگەر ڕۆژێک گۆمی ورمێ وشک ببێت کە گۆمی ورمێ وشک ببێت هەر لە ورمێوە تا ئەڕواتە تاران لەو لاوە تا ئەڕواتە وان لێرەوە دێتە خوارەوە تا ئەگاتە پارێزگای سنەوە لەو سەرەوە تا ئەڕوێتە ئەرمانستان هەموو بارانەکان بارانی ئەسیدیە یعنی ژیان ئیتر ناکرێت بله
ئیتر بابەتی ئەوە نییە ژینگە و ژینگە پارێزی و چی بکەم و چی نەکەم و چی نەکەم. ئەوانەی کە من ناوەکانیان برد ئەو عەناسوری کیمیاویە، ئەو شتانە هەمووی دەڕواتە ئاتمۆسفێر کە باران تێ دەگەڵ خۆیان ئەیتێرێتە خوارەوە، بارانەکانە بێت ئەسیدی و ژیان لەو ناوچەدا ئاسن غەیرممکن دەبێت. هۆکارەکەشی یەکی لە هۆکارە ئەساسیەکانی ئەوەیەکە 20 بەنداویان لەسەر ئەو 60 ڕۆبارە کە گۆمی تێر دەکرد بەستووە. وە لە نەتیجەکەی بێت بچیت، نەتیجەکەی بووەتە بەوەکە ئاوەکە کەم دەبێتەوە، نمەکەکە زیاد دەکات. یەکێت لە هۆکارەکان ئەوەیە کە هاتن ئەو پردەیانی بەست بەسەر گۆمی برمێت، کە پردەکەیان ئەویش بەڕاستی دڵتەزێنە کە ئەگەر بنیان بێت و بابەتی ئەوەش قسە بکات، ئەو پردە بە قوربان ساڵی بەپێ ئەو شانەی کە من بینیمەتەوە، ئەوەڵین تەرحەکەی هین ساڵی 1324 بە قوربان. نیایەنە لاوە وتیان مەعقول نییە، منتقی نییە. ساڵی 1344 چووە ناو بودجێی چوارمی ڕژیمی شاهی بۆ تۆسعەی مناتە. باز نیایەنە لاوە وتیان دروست نییە ئەم کارە کە ئەم حکوومەتە هات وەکو گوژی هەتکو پاکەی کردە کەوشێکە، هەرکو پاکەی کردە کەوشێکە، وتی منم پردە دروستەکەم کە ئەو پردیانە دروست کرد، گۆمیان کردێ دوکتۆ، کوتی باکوور و کوتی باشوور. لە نێواندا ڕێگەیەکی چکۆلیان کردوەتەوە کە ئەم ئاوە هاتوو چوو بکە. بە قوربان ئەم ئاوە هاتوو چوو خوار و ژوور ناکە، بەڵکو ئەم ئاوە ئەچەرخێتەوە وەکو کاتژمێر. ڕێگەی بەوە نادا ئێستا کە چاوی لێ دەکەیت بە پێی نووسراوە زانستیەکان، بەشی باکوور ئەوەندە سۆڵ بووە کە گوارەی ئاوی تێدا پەیدا نابێت. بەش خواردنەکەی کە بێتە بەشەکەی باشووری تۆزێ باشترە. ئامانە هۆکارن، ئەمان شتهایکە کە دەڵێم کوتم کە بە جەنابێت کە سیاسەتی بەندسازیەکەشیان هەتا لە ناو وڵاتیشدا جواو ناداتەوە. ئیتر ئەمە شتهایکە کە من وەکو کەسێک کە فیزیکم خوێندووە و بە دڵسۆزی بەم شتانە گەیشتم، ئێستا ئەگەر جەنابێت لەگەڵ پسپۆرێکی ئاو یا لەگەڵ پسپۆرێکی ژینگەدا باس بکەیت، پێم وایە وەڵات دڵتەزێنتر دەبێت. دیارە بەداخەوە هەر لەنێو ئەو دوورگە یا جەزیرانەی کە هەبوون لەنێو گۆمی ورمێدا یا گۆلی ورمێدا خەڵک دەژیا، گوندی کورد هەبوون کە ئەوانش هەر هەموویان ئێستا کۆچبەر بوون و ئەوەش بۆ خۆی گۆڕینی دیموگرافیای کوردستانیشە. بەڵام من بەر لە پرسیاری کۆتاییم کە دەگەڕێمەوە سەر حیزبەکانمان، چون ئێمە هیچ دەسەڵاتێکی سیاسیمان نییە بەڕاستی لەو نێوەدا، و هەر دەبێت ڕوو لە حیزبەکانمان بکەین کە چه بەرنامەیەکیان هەبێ. پرسیاری من نەک وەکو پرسیار، من داوا لە بەڕێزتان دەکەم کە لەسەر ئەو شوێنانەی کە یان ئەو ئەو وزانەی کە لەنێو کورددا هەیە کە کوتان دەتوانێت جێگرەوە بێ بۆ ئاو کورد بۆ بەرهەمێنانی کارەبا، باسی هەوە تووتان کرد، شوێنەکانی تر من کە لەگەڵ بەڕێزتان پێشە قسە بکردووە، زانیاریتان بەڕاستی زۆرە لەو بارەدا، زۆر دڵسۆزانە، هەر هەموو کوردستان دەناسن. بەڵام پێم خۆش بووە کە کراوە بوو باسی باشووریشت بکرێ کە کورد دەتوانێت چ بکات، شۆنگەلێکی هەیە کە ئەو وزانەی تێدا دەست دەکەوێ و ئەو ئەو پتانسیێلی تێدایە. ئێمە گەرەکمان نەبێت، گەرەکمان بێت و گەرەکمان نەبێت، ئێمە لە دەورانێکی شۆڕشێکی نوێی پیشەسازیدا ژیان دەکەین. بۆ ناوی شۆڕشە بۆ ئەوەی کە ئێستا لە وڵاتانی پێشکەوتوودا و زانستیش ئەوەش ساپتی کردووە کە وزەی خۆر ئەبی بێت بە دایکی هەموو وزەکانێکی تر. بە سادگی بە جەنابێت بڵێم بیسرانیش 36 سەعات وزەی خۆر ڕەسایی ئەوە دەکات کە نیازی تەواوی بەشەریەت بۆ یەک ساڵ دابین بکرێت. 36 سەعات وزەی خۆر نیازی یەک ساڵی تەواوی بەشەریەت. بابەتی کە هەیە ئەوەیە بە هۆی ئەو شوێنە و کە کوردستانە، کوردستان چوار پارچە، ئەو شوێنە کە تێدایە نزیکی بە لەنزە جۆرافیاییەوە، وە بەپێی ئەو دێتاگەلە کە من لە 13 ساڵی ڕابردوو هێزی خۆر
کوم کردو تو لسری کارم کردو لا یکی دو شوینش در لسلیمانی در لزانکوی تا پیشکشم کرد بابتی باشور بپی او محاسبات و بپی او لیکولی نوانه که من کردو ما لانی کم بشی مالان لانی کم بشی مالان ایمه دتوانین به وزی خور لرگای فوتوولتایی کوا بر کربا بر هم بینی جا اما ربطی به آو چیه؟ ربطکی به آو او هیا ایمه به صورتی کلاسیک ابی آو که بیت کل بوقی او آو حلمی او آو اروت ناو توربینکه ده سورنیتا و اروت ناو متریکو کربا بر هم دینی بلا اما کل وزی خور ده ایمه پیویست من به توربین میا که به پیوست من به توربین نبید پیوست من به پیوستیش من به آو نیا بله یعنی یک گیگل ریگ کارکان اوی که لباشو ده اما بتوانین آو بپاریزین آو پاریستن اویا که برهمهنانی کاربا سیستمی برهمهنانی کاربا بزانستی نوی او بید بشی که تریشی که هر وقت خزمتی جنابت ارزم کرد لچمچمال و بروید بو حلبچر لحلبچو دیتا امبر و که رویت ناوچه مریوان و لولاو رویت بیجار و هوتو او ناوچه ناوچه که به هوی کفسان و جغرافیایی و شوینه که زور بی بایی لیویده هیا لدوازمانگه دا هر او بعد توانی او توربینان بسورینه توا که سوران توا وزه حرکیت هیا که وزه حرکیش و هبو اتوانی وزه کاربایلی برهم بینی یعنی که لو بابتی شوا اتوانی باز لعاو دا صرف جویی بکین کمتن مصرفی بکین که اگر ایما بشی لبرهم هنانی کاربا من لغیگای خوروا یا لغیگای باو بید استا هر او بابتانی که من بو ناوچه خومن بو روش حالات جنابت اگر 20 متری مربع اول نظره بگره 5 متر لپنج متر ده پانل لسر مالکت دابنی نیازی برق و کاربای مالکت جیبه جیده که دکتر ببونه نامه برگ دباسه که رنگ دور که وینه و بلام او پانل که اماجه پیدا کن او تیچوی زوره یا او تکنولوژی زور تایبته که بون مونه لکردستانی باشور تاستا کلکیلی ورنه جیره و کاره بای مولیده و او همو کابلو سیما هاتو و دیو دروه و خلق لماوه یکی زور اجده و تایبت لحاوینان در بیر کاره بای تکنولوژی که زور تایبته و یا تیچو پاره یکی زوری دوی یعن هر نه هر کرد و ربرایتی کرد یعن بریوبری کرد تد هر نیازی گورانی که اویج مافیایه راست بگله من لانیکم سال جاری درون بو هریم اویش مافیایی مافیایی چونه شریکی بر همهنانی کاربا ببلاش غازو غازویل لحریم ورده گریت که کاربا که بر همهنه به اشتیای خوی نرخی لسر دادنیت او ساده فروشی به هری ده تکنولوژی هایی گیتر مگر اتوانی که برکی ام تکنولوژی بکات اوانده من لقصه که برستان تگیشتم یعنی ده توانه بکری بلا موهر و سیستمی مولیده و اوانش بخوی مافیا یکا مسلم اکریت که او زانسته که بخور بان امن لماوی یک سال ده لولاتی یوپی ده لولاتی ایتیوپی ولاتی ایتیوپی یکی گله هجارترین ولاتانی دنیایه بله لس دو صد ولات پیموهای لرده صدو نو دابید لما اوی یک سال دا هم از مایشکه هکم دروس کرد و هم درسکم دا که کس های که او یک سال یعن تواده کرد ده یعن توانی سیستمی که آوا ریکو پیکو چک نتنه اینستال کن و دروستی بکن بلکو دیشی کالکور بکره ده لشوین ایده که ولاتک آب و جوره هجار اوشت امکان پذیره تی بو لباشو ده نکرید زمین بنیاز بو میلی لیه او بکم بون مونه بلا میو سپوره تانه و زنیارن تانه لوانه گلالکان یا پیشنیارکان نده به حکومتی هری موانه زنن بلان دیاره کلیه کلسری اونی
كاكل من بشره وي هل ما زي زانست كوين سياسه زور سياسه باشا. من ناكريت دكتور جان لە کۆتایی بازەکە ماندا بله لە کوردستانی ڕۆژهەڵات و عەرزمکردن خاکەکە نیشتیمانەکە داگیر کراوە و دەوڵەتێکی لەسەرەوە و سیاسەتەکانی بەڕێزتان زۆر بە وردی ئاماژەتان پێداهات لە 50 سازکردن لە ڕاگواستن و ئەو بەڵایە کە بەسەر گۆلی ورمێ هاتووە ئەو پێشە ڕۆژە تاڵای کە کورد لە ڕۆژهەڵات خەریکە دەستەوداوێنی دەبێ یان تووشی دەبێ. بەڵام ئێمە حیزبەکانمانەیە و حیزبەکانی ئێمە پێشەنگی ڕووداوەکان یا بڵێن خەباتەکان حیزبەکانی ئێمە چیان لەدەست دێ بۆ ئەوەی کە پێش بۆ قەیرانە بگرن؟ پێتان وایە ئەرکێکیان هەیە لەو بارەیەوە و شتێکیان لەدەست دێ؟ کوتم یا بە داخەوە یا جگەی خۆشحاڵیەکە من سیاسەتوان نیم و سیاسەتشم پێ ناکرێت. بەڵامەکو بابەتەکە ئەوەیە ئەگەر حیزبەکانی ئێمە سرجەم هەمویان بیر و بڕوای خۆیان و بیرۆکردنەوە لە مشکلاتی ڕۆژهەڵات نەگۆڕن، بەڕاستی لە زمانی جوانەکاندا ئیتر ناتوانن قسە بکەن. ئەوەیە ئەبینیت باسی ئەوەش دەکرێت یا هەر بیرەوەری ئەوەیە کە حزبێکی تازە وەکو حزبی سەوزەکان کە لە ئوروپادا جێگەی خۆی کردووەتەوە تەنانەت لە وڵاتی ئاڵمانەدا لێیتکرێت لە ئیاڵەتەکان ڕئیسی ئیاڵەتەکە لە حزبی سەوزە. ئەگەر حزبە کوردیەکانی ڕۆژهەڵات لە بابەت ژینگە پارێزی وزەی نوێ مشکلەی ئاو لەسەر ئەم بابەتانە خۆیان بیری لێ نەکەنەوە، ڕێگە بە پسپۆرەکان نەدەن لەگەڵ یانە قسان بکەن، یا ئەوەی ئەمانە نەکەنە باسێک کە بڕوێتە ناو پێرە و ئەساسنامەکەیان، من بڕوام لەوەیە کە نەفسی وجودیەکەیان لە داهاتوودا ئیتر بێمانە دەبێت. کاکە خودمختاری سەربەخۆیی هەموو ئەوانە عەزیز و بانسەر و چاوە. خوێنی شەهیدان ڕێزە سپاس بۆ دایکی شەهیدان بۆ بنەماڵی شەهیدان. کاکە بەڵام کە ڕۆژهەڵات نەبێت کە ئەگەر ژینگەمان نەبێت دەی چی بکەین؟ بابەتی من ئەوەیە. ئەو شەویش کە لە خزمەت جەنابتابووم من نهاتم وەکو پسپۆڕێکی ژینگە یا وەکو پسپۆڕێکی کشتووکاڵ وەختی جەنابت بکردم و سەری بینەران و بیسەرانیش بێرمە ئێش، بەڵام ئەوەیە وەکو دڵسۆزێک پێم خۆشە کە ئەم بابەتە بێتە بابەتی کە لەسەری باس بکەین. دکتۆر جان وەکو لە سەرەتای بەرنامەکەدا کوتم بەداخەوە ئێمە ئەوەندە لە ڕووی سیاسیەوە بۆ پرسی کورتون کە پرسەکانی ترمان لەبیر چۆتەوە، پرسەکانیش یەکجار زۆرن، هەر لە پرسی مادەی هۆشبەر، لە دابڕانی بنەماڵە، لە خۆکوژی، لە قەیرانی ئاو کە قەیرانێکە تەنانەت پرسی خاک دەباتە ژێر پرسیار، بۆیە وە بەڕێستان زۆر بە دڵسۆزانە بیرتان لەکردوێتەوە، هەوڵتان بۆ داوە من ئاگاداری هەوڵ و زەحمەتەکان و ماندووبوونەکانی ئێوەم و بۆ من زۆر زۆر جێگە شانازی کەم شۆ لە خزمەتان دابووم. دڵنیام بینەرانیش کەڵکیان لێ وەرگرتووە لەو باسە. لە کۆتایی باسەکەدا ئەگەر خۆتان وتەیەکتان هەیە یان خاڵێک هەیە کە ئاماژەی پێنەکراوە تکایە بفەرن. هەروەی کە لە پێشدا کوتم گوتمە من لێرە کە وم لە خزمەت جەنابتابوو وەکو نەکو پسپۆڕی کشتووکاڵ و نەپسپۆڕی ژینگە و ژینگە پارێزی، وەکو دڵسۆزێک کە لەسەر ئەم شتانە تۆزێک ئاگاداریم هەیە، ئەتوانم ڕێشتایەک منطقی بیری لێ بکەمەوە و لەسەری بیر و ڕای خۆم هەبێ لەگەڵ